مەمۆکو گەنجانی بریتانیا کە کوردێکم لە وڵاتی بریتانیا لە کینگسن لە لەندەن نیشتەجێم من داوارە کورساتەکەم کە بەرنامەیەک دابنە لە جیاتی ئەو چاینیانە بۆ گەنجانی کورد کە بەرەو پێشتریان ببات خزمەت بە کورد بگێنن خزمەت بە گەنجەکان بگێنن کە من وەکو خەڵکی شاری کەرکووک من حەزەکەم هەرچی شتێکە کرێت لەبارەی کەرکووکەوە زیاتر بکرێت لە ساڵیادی کورساتە داوا لە هەموو کوردێکەکەم لە هەموو کوردێکی هەموو شوێنی جیانەکەم هەمووی بە یەک دەنگ هەز بستن و کە مادەی 140 جێبەجێکرێ بۆ کوردانی کەرکووک من وەک کوردێکی تاراوگا پیرۆزبایی خۆم ئاراستەی کەناڵی کورسات دەکەم هیوادارم کەناڵی کورسات دەنگ و ڕەنگی ئەمەی کورد بێت پیرۆزبایی ساڵیادی دامەزراندنی کورسات لە بەڕێوەبەر و کارمەندانی کورسات دەکەم دەستخۆشیانەکەم بۆ ئەو خزمەتە باشەی کە بە مێژووی کورد کردویانە بە گەلی کورد بەڕاستی کورسات بۆتە دەنگ و ڕەنگی کوردانی تاراوگا و جێگای دەستخۆشیە لە ڕابردوا توانیویانە خزمەتێکی باش بە هەموو بەشە جیاجیەکان و بارە جیاجیەکان بکەن و دەتوانم بڵێم سەرەتای دروستبوونی کورسات گوژمێکی باشی دایە ڕاگەیاندن و ڕاگەیاندکاران و هەر بۆتە لانکەیەک بۆ هەموو هونەرمەندان و کوردانی تاراوگای ئێستا ساڵیادی کورسات پیرۆز دەکەم لە گەلی کوردستان و لە کارمەندان و لە گەلی گشتگەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان و لە هەرچی کوردی هەیە لە هەموو دنیایە سپاسی ئەو ئەرکوماندبوونیان دەکەم کە هەوڵ دەدەن لە ڕێگای ئەو بەرنامە جوانانەی کە لە کەناڵێکی پرۆفیشنەڵ زیاتر وەکو کورسات کە زیاتر هەوڵ دەداتێن لە ڕێگای بەرنامەی سکۆلار لە ڕێگای بەرنامەی زندوو کە تیایدا وەکو زانستی تەلەڤیزیۆن لە سیمۆلۆژیدا یان لە سینتاجمدا هەوڵ ناداتن سایکۆلۆجێتی ئینسانی کوردی وێرام بکاتن بەوەی کە تەنها باس لە خواست و مەرامی کۆمەڵێک سیاسی بکاتن کورسات ئەو دەقەی پشکاندووە کورسات زیاتر هەوڵی داوە کە هەمە ڕەنگ بێ جوان بێ کوردستانی بێ وڵاتی بێ کوردی بێ لەگەرەوەشا کورسات تایبەتمەندیەکەی تری ئەوەیە کە هونەری ڕەنگەکانی هونەری دیزینەکانی هونەری ئەوەی تەسیر لە سایکۆلۆجیەتی ئینسان ناکات تەسیر لە چاوی ئینسان ناکاتن بەهێمنی بە شێنەی دەتوانی سەیری پرۆگرامەکانی بکەیت پیرۆزبایکی زۆر گرمتان لێ دەکەم بە بۆنە ساڵی دامەزراندنی کورسات هیوادارم کورسات بتوانێت زیاتر گرنگی بە کوردانی تاراوگە بدات پڕ بەناو لەندەن و منتەقەی کینگستن سڵاو ڕێز و پیرۆزبایی ساڵی تازە و پیرۆزبایی بە تایبەتی بۆ کوردسات ماڵی کوردان ماڵی ئەوانەی کە لە تاراوگە ئەژێن سەبووری دڵمان بەرامبجی بەرز یعنی پرۆگرامی بەرز دەنگ و ئاوازی خۆش وێنە و هەواڵی جوان بەڕاستی جێی دڵخۆشکەرە کە ئێمە کەناڵێکی ئاوهامان هەیە هیوادارم زۆر زۆر لەما سەرکەوتووتر بێ هەموو کاتی هەر بەخۆشی لە سایەی ئاڵای کوردستانە هەموو ساڵی هەوای ئەمیادە خۆشە بکەینەوە بمناسبت ذکرا قەناڵ کورسات ئەنا ئوهەنیعکم على تأسيس هذه الشركة وأنا أتفرج على برامجكم المفضلة أنا وأصدقائي الأكراد الموجودين في لندن وخاصة في منطقة كينغستون أون تيمز نهنئكم كثيرا ونتمنى لكم التوفيق وأتمنى أيضا أن لا تنسونا وتنسوا الشباب الأكراد في كينغستون